سۆرانی بەداوای خۆشەویست ستاوەکاری ئەوی دووبارە دەکەمەوە کۆکەکە شیفان بەلاشاوی خۆشەویست بە یادی مامە سامان زیرێژیر کەکە فاکر ماتەی کەکە شوێنەوە شێروانی و کەکە هەمە ماتۆی خۆشەویست جيت سيال مانسەتی کەکە هەورازی خۆشەویست ڕەنگم زەردە و هیلاکم لە ژیان نەعەسایمەوە من و غەم دۆستی یەچین لە غەمدا تاوایمەوە زۆرم دی ڕۆژگاری تاڵکەتیمە و هەستایمەوە زۆر جار لە نێو دەریای غەم مردیمە و ژیایمەوە زۆریشیان دڵ شکاندم زۆر جاران کولایمەوە بەڵام سەربەرزم بەوەی لە کەس نەبەسترایمەوە شێرژایەتی کردم ڕوو بەڕووی وەستایمەوە ئەو کەسەی بەجێهێشتم بۆ لای نەگەڕایمەوە لە خودای گەورە نەبێ لە کەس نەپاڕایمەوە لە کەس نەپاڕایمەوە ئەگەر بەندان دادەنێم کەلیمەم زۆرە و زۆرە و ڕووبەڕووی دوژمنانم بەندم دەڵێ ساتۆرە و حەز ناکەم لە هیچ کەسێ ببم بە زەنگە زۆرە و هەرچی دوو بەندی دانە خۆی پێیم پڕاتۆرە و مامە هیچت پێ نییە چاوی ئێمەش مەکۆرە و بەرەو ڕوو بتە و دیاری هەدت خۆش و کلۆرە و پاش ملازەمم دەکەن نامەرد و سۆرە و تۆرە و ئەگەر دێت تایە بەرەو ڕۆژ لەبەر پێت خاک و خۆرە و لە دەستنی زانی کەمەم بەشم غەمە و ناسۆرە و مەرداتی وازایەتی کوا بە شکل و دیکۆرە و دیعایم لە دوا دەکەن زانیم دوژمنم زۆرە و یەکێ دەڵێ محتادە و یەکێ دەڵێ عەفۆرە و چێ دوژمنداری بکال لێ دەستێنمەوە تۆرە و بەعزۆری لەسەر نەڕۆما و باسە دوور و قۆرە و ئەو ڕۆ بەعزێ کەس لە دوام دەکتێ و تەپر و دۆرە و بەڵام بە پەلەی نەکا هەتا دەیگاتێنۆرە و شەردێ پەچی لەم دیکەم وەک مەیمون و سمۆرە و ئەوە ئامازیاخیە ئەسڵی ماری مارخۆرە و بۆ سۆرانی باداوان دەنگم دەڵێ چلخۆرە و شیڤان بەلاشاوە وابۆی دەڵێم بەو جۆرە و بەنەفرەت بی برادەر چەند و ڕوو درۆزنی لەسەری چ خۆڕایی بۆچی بە من دوژمنی کاتی خۆشی لە لامی لە تەنگانەی لێمونی برادەر تۆ خاینی هەر قابل بە مریدنی پاشملەم هەر خەریکی درۆ و بوختان کردنی هەر کەس خیانەتم لێ بکات دەبمە مار لەگەردنی یاخۆ خۆشی نەبینی تا لە دنیای ڕۆشنی پایەدار بێ کاک هەوراس خۆشحاڵم بە هاتنی بێ بەڵا بێت چیە سابکە برازای منی مافسەفین لێرەیە گەورە و سەروەری منی خۆسرەت بەلاشاوە دەڵی پۆڵە و ئاسنی بۆ سۆرانی باداوان برای عەزیزی منی شیڤۆ بەلاشاوە زۆر لە مێژە لێمونی شیڤۆ بەلاشاوە زۆر دەمێکە لێمونی بەنەفرەت بی زەمانە لەگەڵ مندا ڕانایە دنیا بۆ کەس نامێنێ لە بۆ هەتا هەتایە
منازب بەوەیەتە لە ماڵ و لە سەرمایە گەورەی هەر بۆ خوایە ئەرخۆی گەورە و پاشایە ئەو دنیای دەیبینی هەموو شتێکی تێدایە لە شوێنێکە خۆشیە بەزم و ڕەزم و هەڵایە لە شوێنێک قورپێوانە گریان و واوەیلایە لە شوێنێکە بەهارە نەبارانە و نەبایە ئەو دنیای دەیبینی قابلی ماشەڵایە سەیری هەر کەسێک دەکەی بە زۆرێکی خوڵقایە یەشێ نەزان و جێلە یەکێ زندی وریایە یەک دڵتەنگ و غەمبارە یەک لە بەزم و سەمایە یەکێ دەستە مزگەوتێ یەک لە دیسکۆ و مەلهایە یەکێک تێر و پۆشتەیە یەکێ برسێ و نەدایە یەکێ بەخۆشی دەژی یەکسەری لە شێوایە یەکێ کوڕە فەقیرە یەکێ ماوی ئاغایە یەک قزم و کەسی زۆرە یەک بێ کەس و تەنیایە یەکێ زۆر کوڕی چاکە یەک خوێڕی و بەڕەڵایە بۆ سۆران باداوەی مەشهوری نێو تورکیایە شی بۆی بەلاشاوەی کوردی ڕوکنی دنیایە بۆ سامان بیرێژی دۆستێکی مەوەفایە یادی فاخیر مەعەتەی کاک شوێنەوار لە دوایە بۆ ئەمە مارکۆیە کوردی ڕوکنی دنیایە بۆ شاچێوی کۆسرەتی سەد بریا لێرە بایە بۆ کوڕەی مام سەفینی بەسڵاف مەتێچیایە تەمام نییە بەو ژینەی بەشم غەم و کەسەراو ژیان مردنی تێدابی چێتەیدا بەختا وەرە و خۆزگەم بەوەی هەر نەبووە و لەو ژیانەی بێخەبەرە و شێوەک من لەو دنیای بێیار و قەلەندەرە و خودایە شکری تۆمە بۆ وایە و قەلدەرە و قەسەم بێمە و خودایە پاشای گەشتبوونە وەرە و بۆ هیچ کەس وەفای نیان دنیاداری بێبەرە و هەر کەسێ لەو دنیای بێسایە و بێسێبەرە و ئیشاڵە لە دنیای دیاسوونە و بەختای وەرە بۆ سامان بیرێژی ڕێزی تۆم لەسەر سەرە و ئاگای لە شیڤانی بێجددیە و پێغەمبەرە سۆرانی باداوە دایمە بۆمە سەروەرە پایەدار بێ کاک هەوراز دانیشتە و بەرامبەرە شوێنەوار شێروانی کوڕی ڕۆژی سەنگەرە کوڕی ڕۆژی سەنگەرە هەیدە ترسێم بە جێمبێڵی بڕۆی من فەرامۆشکەین دۆستێکی دی پەیداکەین دڵی خۆتی پێخۆشکەین ئای دۆستێکی دی پەیداکەی دڵی خۆتی پێخۆشکەی نەکەی دوورم لێ بگری تا مردنێ من ڕەش بۆشکەی حەد نەبوو تەنیا زارێ ڕحمێ بەمنی نەخۆشکەی سازوان نەکەی زێمبێڵی ماڵەکەم لێ خابۆشکەی ئەگەر چاوی تۆم نەبێ ئاشا لەو قەسر و کۆشکەی گعدەگعدەشی بۆیە دەبێ دڵتی پێخۆشکەی بەندە زارم لەباری وەشی فیشەشی دۆشکەی ئایدەم کوژن نەبسووتێنن شەیدای جوانی نەشمیلم خوا دەکا پێم ڕازی بێ بە هەموو شتێ قایلم ئای خوا دەکا پێم ڕازی بێ بە هەموو شتێ قایلم دڵدارم خۆش نەویستم لە دەستی تۆ زەلیلم بەدڵ و گیان خۆشم نەوەی وامەکەم مقابیلم
وا دەکاتەوە بۆ منبی لا هەموو شتێ تەکمیلم لە تاویش خود جوانی تۆ پیری هات بەرەو پیلم ژیان پێ تۆ زیندانە تێیدا ئەسیر و دیلم لە زیندانی تەنهایم واز دەکەم قاتیلم شی بۆ بەلاشاوە چی دەڵێ مقابیلم لە مەیدانی هونەردا هەڵۆی شاخی قەندیلم لە بەند و لە گۆرانی هەر ئەوەیە دەلیلم بەعزێ کەس پێیان وایە بەسەر چووەم مۆدیلم شێجێکم دەگرێتەوە بە چاوان من قایلم وەکو بەعزێ خانندان قەت ناڵێم بێ بەدیلم هاي بلاي بعض خان لو هنر شرط سقيا ومن بند الشعر وقراني بتون وتبقيا هاي بند الشعر وقراني بتون وتبقيا پێیوایە لە زەبهەیە لەکنی شەڕەت هەقەیە خاڵچین لە زەواقدەنێ هەر دەڵێ زەقزەقەیە کە جێرە دەنجی دەگری بیلا وەک شەقشەقەیە واری سوا و زەلیلیکە شێ لە سەرا و سەوقەیە وانێ بەند و گۆرانی وەک شەڕە پێلەقەیە منافەسەی کەس ناکەم لەو سەعات و دەقەیە من لەگەڵ هونەرمەندان ڕکم لەم سابقەیە بۆی لاگەڵم بیڵێ زۆر کەس بەو مەرەخەیە سوێن بەدین و ئیمانم ڕقم لە تەفرەخەیە بەندم بەدوو یەکدادێ لە سوڕێ وەک تەڵخەیە ڕێک لە شێوەی تەمسیل و فلیمی باڵخەیە بێبەڵا لە سۆران دەیڵم لەو تەبەقەیە شی بۆ بەلاشاوە ئەشهەد و زێر سیقەیە ئای بەچی پیاوی شێت دەکا باڵای بەرز و ڕێک و جوان چەندی لەگەرنی جوانە و دڕ و یاقوت و مەرزانە ئای چەندی لەگەرنی جوانە دڕ و یاقوت و مەرزان ئەگەر ڕۆژێ نەیبینم دنیام لێ دەبکە زیندان دەست هەڵ ناگرم لە باڵای بەهێندە سوێند و قوران دەڵێم ئاوێزانە دەبم وام لێ مەکەم بێ پەیمان ئاوات و ئارەزوومەدا بنیشین شان بەشان کەینێ قەولم پێ دەدەی چاوەڕوانم چاوەڕوان هەزار خۆزگەم ئەو کەسەی لیمۆت دەگرێ بە چەنگان بێزار بووم مەتاک و کەی غەم و مەینەت و گریان چاوەڕێە و ڕۆژەیمە تۆ بێیتە لام بەسەرنا پێردلا مێز بگرم ناز بکەم سەری کوڵمان خۆسرەت بەلاشاوە دانیشتینە شان بەشان دۆستەکەی لێ عادز بووە دنیای لێوەتە زیندان لێرە ئەتا ئەستەمبوڵ بێ بەڵاوێ خوایە چاوی منە کاک سۆران بەلاشاوەی شان من بارەکەڵە کاک شیڤان مافسەفین باداوان تازەکەتمە سەرمەندان بۆ شوێنەوە شێروانی خۆمی دەکەم بە قورێمان بەندی ئەمەم ماتۆیە بانەڵەیان مینە دوان بۆ فاحیر مەعەتە و چاوی منە کاک سامانە